شێروانە دەست لە ملانەی یەکسان بوونا. لە هەفتەی سێمی خولی نایابی کوردستان یانەی وەرزشی شێروانە میوانداری یانەی وەرزشی کەرکووکی گڕ و گڵپەی کرد. شێروانە وا هاتبوونە یاریگا کە سێ خاڵی یاریەکە بۆ خۆیان مسۆگەر بکەن. بەڵام یانەی کەرکووک دەست پێشخەری کرد و لە خولەکی حەفدە لە ڕێگەی یاریزان علی حوسێن گۆڵی یەکەمی یاریەکە و یانەکەی تۆمار کرد. لە گەمی دووەم یاریزانانی شێروانە هەوڵی زۆریاندا بۆ یەکسانکردنی ئەنجامەکە. تا لە خولەکی شەست لە ڕێگەی یاریزان ئەنەس مالکەوە توانرا گۆڵی یەکسان بوون بە شێروانە تۆمار بکات و یاریەکە بە گۆڵێک بۆ هەردوو لە بەکۆتا هات. بەڕاستی زۆر گرنگە خاڵە لە فەریقی خەسم وەرگری، بەس ئێمە کێشێکمانەیە لە یاریەکەی. بەڕاستی لە گێمی دووەمدا ئاسمان بەرەو خواردێ لە بەرەوەی کەمی لیاقە و کەمی عدادمان بلین ئەمساڵ، بەس خاڵێک کەم نییە لە یاریگای خەسم. ئینشاڵا لە خولەکەی باشتر و پێشکەوتووتری شەوین ئینشاڵا لە یاریەکانە. بەڕاستی ئەمڕۆ بە تەمای سێ خاڵی یاریەکە بووین بەبووە ئامادەبوونی جەماوارێکی زۆر و لە پاش گەڕانومان لە ساحی زێڕوانی کە خاڵی گرنگمان بەدەستێنا. بەڵام ئەمڕۆ تەماحمان سێ خاڵی یاریەکە بوو، هەرچەندە نەماتوانی بەدەستی بێن لە سەرەتای یاریەکە و بە زەختێکی باش یاریمان کرد، بەڵام بەوەی هەجم وەرتەدەیەک و گۆڵێکمان خۆرد. لە شۆتی دووەم ڕایانە چەند گۆڕانکاریی توانیمان بە زووترین کات گۆڵی بەرامبەر بکەین و زەختێکی باش بکەین سەر فەریقی خەسم، بەڵام نەماتوانی گۆڵی فەوست تۆمار بکەین. سیروان سعید، کەناڵی ڕێگا، کەلار.